مازن بانی باش هەواڵە و زانیارەکانی ئەمڕۆی دوهۆک چی هەیە؟ هێرش سپێدە باش بۆ تاو بینەرێن کێنێن دیارە دێ 24 دەمژمێرێن دەرباس بوویدا ژووی هەواڵەکەم بێت دەست پێ بکەم پێنج ڕوویدانێن هاتنوچوونێ لە سنوورە پارێزگا دۆکێ لە هاتنوچوونا دۆکێ هاتینە تۆمارکردن کە دناباواندا سێ کەس بریندار بووینە هەروەها هەواڵەکە دیمتوێت ئاماژە پێ بکەم دوهی پشتی نیڤرۆیە دوهی بالەفڕێن جەنگیەن تورکیا بێ گرانی ناوچەیەن بەرواریە بلند لە سنوورە قەزایە ئامێدیێ بۆردۆمان کرینە لەگۆڕی ئاخفتنن وڵاتیان کە بۆکێنێن گوتین بیانی ئەو ناوچەیەن کە هاتینە بوردومان کردن گەلەک نێزیک بوون ژگیە ئاکنجی بوونە وڵاتیان بۆ یەکێژی وڵاتیان گەلەک جوان ناوچەیان چۆل کرینە هەروەها زەرەر ڕوزیانێن مەزن دار و ڕەز و باغن وڵاتیان ژی گەشتینە وڵاتیان دڵگرانیە خۆشی بەرامبەر بێدەنگی حکوومەتە هەرێمێ دیار کرینە کە چاوایا بێدەنگە و ڕێک دەدات دوی هایامە دەرباس بووی ژیدە بەردەوام بالەفڕێن تورکیا ئاخە هەرێمێ بوردومان بکەن بڕیار لە ئەڤرۆ دەمژمێر دەیس پێدێ لە کەمپا خانکەیە ئاوارێن شنگالی هەوەکە ساخلەمیە یاکۆ هۆشیاریە ساخلەمیە بۆ نەخۆشیە ئەنفلۆنزا و سپیها و گوڕی بوونێ دەست پێ بکات بڕیارە چەند ڕۆژەکان ئەف هەوەیە بەردەوام بێ و چەند کەمپین دنجین ئاوارە دەست پێ بکا هەواڵەکە دیکەم بێت ئاماژە پێ بکەم هێرش نوینەرێ ئێزدیان لە پەرلەمانی عێراقێ دوو ڕۆژێن دەرباس بووین دەسەرەدانە قەزایە شنگالی کردیە تایبەت گوندێ کۆچۆ و ئاشکارا کرینە کە 11 گۆڕێن بکۆم لە گوندێ کۆچۆ هینەتانەوە نەهاتینە ڕاکردن داخواست ژێ هەردیانی حکوومەتە عێراقی و تایبەت دەستگای شەهیدان کردیە کە ئەو گۆڕ بێنە ڕاکردن بەریک و بێنە بەرزە ببن نویسینگە دوهۆک یان ڕزگارکردن ناڕەوەندی نزدیان تایبەت بۆ کێنێن دایزانین کە تەنها ئەو کەسێن ڕزگار بووین دەستێن داعش ژمارەوان 3230 کەس ڕزگار بووینە ئەوێن دەستێن داعشیدا ماین و چارەنویسێ زۆربەی ئەوان نەیە دیار 3190 کەسن هاتان هوا ڕزگار نەبووینە هێرش شێوەیەکی گشتی ئەڤەبوون هەواڵ و زانیاریە لە سنوورە پارێزگا شنگالی پەیامنەری کێنێن لە دوهۆکەوە سوپاس بۆ زانیاریەکان